هێرشکرد لەسەر پێکاتەکان لەلای ئەو لایەنانەوە بەردەوامە کە بایکۆتی دانیشتەکەی پەرلەمانیان کرد، جگە لەو هێرشانە پێچەوانە یاسابەرکارەکانیش دەڵێن ئەوان زۆرینەی پەرلەمان و پ4وار کورسی پەرلەمانیان هەیە، پارتی 35 کورسی هەیە، بەمەش نیازازدە کورسی پێکاتەکان سفر دەکەن کە ئەمەژجی پەیڕەویناوخۆی پەرلەمان و یا سای هەڵبژاردنەکانە. ار گەڕی دەستگای یاژانی پارتی وەڵامی ئەو لایەنانەادداتەوە و دەڵێت پەرلەمان ١ یاازدە کورسیە و زۆرینە و کەمینن لەو ١ یادا هەژمار دەکرێت نەک لە سە کورسی پەرلەمان ئەوان کە زۆری نەبوون بۆ لە دانیشنەکەی هەفتەی ڕابرد و نانتوانی زۆرینی دەنگ بەدەزبێنێت. ئەمە کودتا لەسری یاسای هەڵبژارنی پەرلەمانی کوردستان چونکە ئێمە لە پەرلەمانە عراقش پکاتەکان کوی کۆتانان هەیە. بەروو ئەمانە ئەم دەنگیان نییە نناتوانم بێن منافە سەسبکە لەگەر ئاحزابەکانی تر بۆ یە کورسی کۆتایان بۆدان درراوە ئەی بۆ لە پەرلمانی عراق باسی ناکەن. ئەی بۆ لە کۆیسیۆنی هەڵبژاری کوردستان یەک لە پێکاتەکان پێکاتی مەسیخ یڵترربیچێتی نیشتتمانی کوردستانەوە وەدەن لە زۆربەی ئێمە کۆمیسیۆنی کوردستان وەک پەرلەمانێکی بچووکە زۆربەی دەنگەکان کە دەدااتر بۆ یی چێتی دەدیاتن زیاتر بە مزاایی. سیاسی دەیبینم لەم دۆخە پێکاتەکان بە پاسسە هەڵبژاددن کار دیاریکراوە یاازدا کورسی کۆتیان هەەیە وکاندیدەکانی ئەو پێکاتانە با دەنگدان ئەم نیازازدا کورسیان بەداست هێناوە ئەوان نە بەرانمبەر ئەوەی هەرشانە دەکرێتە سرییان نیگەران و بۆ بەرگری لە خۆشیان بیر لا پەنابردن بۆ کۆمەڵگەی نێودۆڵەتی دەکەنەوە وەزی یاارریم بۆ کاروباری پێکاتەکان لە بار یاازدا کورسیەکەەوە و هێرش سەر پێکاتەکان پامێک ئاراسەی لایەنەکان دەکات و دەڵێت، ومن الملايين الساسيه كانت تيكاليبيا كوجيان ما مەئلەی پێککاتەکان بابەتە چی هەستارە و بابەتی زۆ زۆر گرگە ئەمە مەسللەیە کە دەبێت پشتوانانی هەموو لایەنەکان هەبێت ویانیم دەبێت ئەم لایەنەکە ن ناو پەرلەمانن ئەوە ئەو لایەنە ناو حکومەەن دەبێت زیاتر پشتوانانی پێکاتەکان بند بۆەوەی کە یەک ریزی و بۆی پێکەوەژیانانێکی جووانتر دروست بگرێت بەشداربوونی پکاتەکانی لە پرۆسی سیاسی ئەمە خۆی لە خۆیدا پشت لە دموکراسیەت لە هەر پشتوانێک کە لە دەسەڵاتی سیاسی. بە پێی یاسی ئەڵبژاددن پەرلەمان ١ یادا کورسیە ئەمخلەی پەرلەمانیش لە حەفدا فراکسیۆن پێک دێت کە یاازدە کورسیان بۆ پێکاتەکانە فراککسسیۆنی پارتی 35 کورسی هەیە و لە بەرامبەردە ئەو شش فراکسیۆنەی بایکۆتی دەنشنەکەی پەرلەمانیان کرد خاوەنی 54وار کورسین و خۆیان بە زۆریەی پەرلەمان دەناسێن و. هەر ازدا کورسی پکاتەکانیان سفر کردەتەوە لە کاتێکدا ئەو کورسییانەی وەک ئ استحقاقی یالبژاددن بەدەستیان هێناوە مشمەسا کوردستان 20 24وار هەولێر،